سلامتان لێ بێ بەڕێزان. کۆمپانیایەک جارێکی دیکە کامێرەکانی چاودێری لە سنووری شاری سلێمانی و قەزا و ناحەکانی دانێتەوە. بە پێی ئەو گرێبەستێکی ئەم کۆمپانیایە کردوێتی دەبێت 225 کامێرەی چاودێری بە پێی سیستەمی پوین تو پوین دابنێت، واتە لە نێوان هەر پوینتێک بۆ پوینتێکی دیکە نێوانیشی هەر کامێرە دەبێت. من دەمەوێت لە بەشێک لە شۆفێران ئەم پرسیارە بکەم، ئایا دانانی کامێرەی چاودێری بۆ کۆنتترۆلکردنی تیژڕەوی و خێرایی ئۆتۆمبیلەکانە یاخود ئامانج لێی بەدەزێنانی پارەیە لە هاوڵاتیان؟ لەسەر ئەم بابەتە لەگەڵ ئەوان قسەکەم و ئێوەش گوێبیسی وەڵامەکانیان من فەرم. والله من قناعتم وايك دو شت هي يكم يعني بو خيراي كم كردنوي زور باشا بو خلق سر بيچينكا دو مشان قناعتم نيا وابك بارلا شوفي بسنن بوشي او قناعتد لشي وسر شاوك. والله خوما قناعتي خوما بلو قناعتان زور كاز بتايبتي شوفيرا كان ترسي يعني لويك امي جوكو اني بيشوفدر او باريك لە شۆفێر وەرەگرن نەچێتەوە بەرژەوەندی شۆفێرەکە پێچی زۆرەکە بەڕاستی خەڵک سەر پێچی کات خێرایان زۆر والله خێرایان زۆرە پابن بەیاس پابن نابن بەیاساوە ئەوە شتێکی باشە. چۆن کۆنتترۆڵی ئەم خێرایە بکرێت کە نە شۆفێر زەرەرمەند بێ نە هاوڵاتیش بەبوونی ئەو خێرایە زۆرەوە تووشی ڕوودا و کارەسات بێتەوە؟ وڵای من قەنەعەتم وایە بە ئەو کامێرەیە کۆنتترۆڵی وەزەکە ئەکات هەم لە بەرژەوەندی میلەت و هەم لە بۆ حکومەتیش باشە. ئیسە لە ئەوروپا مەسەل سیاسەتی پەیڕەوەکەن بە زەریبە، هەم حکومەتەکەش دەوڵەمەکەن هەم میلەتەکەش پابەندی یاساکەن. ئەمە ژێرەکان ئەترسن لەم حاڵەتە بۆچی ئەترسن شۆفێرەکان لەبەر ئەوە ئەترسن کە پابەندی یاسا نابن، حەزەکە بە ئارزوی خۆی بڕوات. ئەوەی کێشەکە ئەوەیە. دەتوانین بڵێن ئەمە هۆکارەکە بۆ کەمکردنەوەی ڕووداوەکانی هاتوو لە بن قەنەعەتم وایە وابێ هەرە ئیشەڵە هەروە سلامەتی بۆ شۆفێرەکان ئیشەڵە ئیشەڵە قوربان بم کاکە سلااو لێبێ چاوم سلااو ڕێز کامێرەکانی چاودێری لە سنووری سلێمانی دانرێت بە قەنەعەتی جەنابت ئەم کامێرانە بۆ ئەوەی کۆنتترۆڵی خێرایی و تیژڕەوی ئۆتۆمبیل بکرێ یاخود بۆ ئەوەیە ئامانجی دیکەی لە پشتەوەی نا نا وەڵای شتێکی چاکە بۆ ئەوی یعنی هین کەم بێتەوە زۆر هات ڕوودا و جاروبار یان شۆفێرەکان پابەند نابن بە خێرایی لەبەر ئەوە شتێکی چاکە بە ئێمە شۆکو و وڵاتانی تر بۆ پابەند نابین بۆ یعنی نەگەیشتونێتە ئەو ڕادەیە هەتا ئێستا مەسلەن شۆفێرەکان پابەند بن بە خێرایی یعنی زۆر جار ڕوودا خەڵکی لای خۆمان شۆفێرەکان هەتا ئێستش بەداخۆبین کارەساتی زۆر ناخۆش ڕۆدا خەڵکی زۆر دەبێتە قوربانی والله چیت پێ بڵێم لێم شۆفێرەکان یعنی خوێندەواریان کەمە هینیان کەمە وعیان کەمە یعنی هەر ئەو هینانی بوو ئەترسن ئێستا زۆر زۆرێک لە شۆفێرەکان لەم کامێرانە دەترسن لەم حاڵەتە دەترسن دەڵێن ئەمە بۆ ئەوەی پارەمان لێوە مانایەوەی پامەند نین پامەند نین نا من لەگەڵەوەم ئەگەر کامیرەکان دامێت زۆر چا شتی چاکە شۆفێرەکان گلەی نەکەن و پابند وایە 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 دوای هینیش کەم بێتەوە ڕوودا و کەمی بێتەوە زۆر ڕوودا و زۆرمان هەیە لەواتان وەکو باسەکرێ لەوێش کامێرەی چاودێری هەیە بەڵام ئەو داهاتەی کە لە شۆفێر وەرەگیرێ لە بەرامبەر سەرپێچیات بەکارێنێتەوە بۆ بەرژەوەندی شۆفێرەکە و هاوڵاتیان بەگشتی بەس خەڵک بۆ لێرە ترسی هەیە لەوەی کە ئەو پارەیە کە لەم وەرەگیری ناچێتەوە بەرژەوەندی وازی زۆر هەیە لە شۆفێرەکانی ئێمە و شۆفێرەکانی ئەوە یعنی لە هەمووی بابەتێکەوە بە قەنەعەتی جەنابوو شۆفێرێک دانانی کامێرەی چاودێری دەتوانێت کۆنتترۆڵی خێرایی بکا و ئاماز لێی ئەوەیە خێرایی کەم بکرێتەوە ئاماز لێشتی دیکەی وەڵاهی باشترە بەڵام وەکو ئەوەی هەندێ سایقەی جۆ ناتە کامێرەکانیش ئەنەوەڵا هەندێ سایقەی جۆ بە کامێریش نایە بەڵام کامێرە بۆ چاودێری ئەگەر تۆ سرعەت کەم بکەیتەوە قیچێکە زۆر باشە بوو بەشێک لە شۆفێرەکان ئەترسن لەوەی کە ئاڵێن ئەمە ئاماز لێ بەدەزێنانی پارەیە پارە لە شۆفێر وەر پارەی لێ وەر ئەگرن ئەلاین چۆنە پارەکە لێ وەر ئەگرن لەبەرچی لەبەر ئەوەیە کە هەنێ سایقەیە سرعەتەکەی لە ئەناز بەدەرە زەرر لە خۆیە زەرر لە خەڵکیشەیە
بلام نک باشه و یه جگ جار هات وزب روی تو کامера دانی تو اتیرا آوانا کامера زور دان را جادا که سهام تر بی. باشه استا لهم ولاتانی اروپا لولات پیش که تو کنش کامера شودیریه. بلام چون الی او غرامی او سر پیشی که لشوفیر ور گیریت آخریت او برجامندی رگاوبان و شوفیر و برجامندی گشتی. پیاد وای او غرامی که لشوفیری رو ورگیریت با برجامندی شوفیره که بکاره نیت. بو یه ما فارکان خو معنی نیه تا که بو برجامندی جادو خیروش تا کانسر فکریت او. ای خو هر بو اوه بی او بو بکار می. کره نه ولی فارکان غرام کانشان زیاد رکن با جکان لسمان زیاد رکن. دو کو شوفیره پیاد وای دانا نیکامری شودیری بو اوه کنترلی خیرایی شوفیرام کری یا خود آمانج لی بد زنان و کشانوی پاره ل شوفیره کن. سلاو رز من پیام وای لان جدای او سیاستی د صلات حکمرانی حزبیش کسی خوارد و امرو سیستمی کمپانیا ل دوستی د صلاتی سیاسی و حزبی جبه جیکری نمونه ایم تنیاتش شکل وایانه که تو امرو سیستمی کامل بگشتی ل کردستان دانده یا کمپانیا که امرو کامری چاودری دانه چه شکل وای امرو ل کردستانه کمپانی همو که تگشتکانی هم ولاته با کمپانی باشه بسه چه همون وکو دایری برای بلایتی ها چوی گشتی یلین وکو شاروانی سیمان یلین وکو همو باشه جاواز اگر وکو آو کاره با باشه اگر تو بتوید بی ای خزمت یا ملاته بکی اتوانی لروانگی گشتی وانی خزمت یا ملاته که نمونه کمپانی ها که ام کامیلی دانه پارکی با چویه چه من یعنی لوی کم ده تا گره تو با برجواندی گشتی؟ سیستمی که لسدمی نیکولار ساکوزی علا فرانس علا 2010 که سیستمی کامیلی چاودیری دن را هی براکی بو بو خانی ملیاران دولار لسلم بابتا بو لبروی تو یه ست سواسه سیاری بو برای بلایتی ها شکر و یا بو وزارتی ناخوی کر روی بلا هم حقیقتا که یه بلا سه جیفانی خلق نبه با سیستمی کمپانی ایتر امنت چاوشنو چی نبه چونکه اما قبول مان بیه ملک کردستانه د صلات سیاسی برای کمپانی آروا اما چیشه که او هم کارمنده هیا لحکمت فرمانبری هیا برای برایتی هیا او هم فرمانگی هیا بو چی پشت با کمپانی ها بسته حکمت خوی نای اما بکار یعنی هکار چی هموش تکان با کمپانی هیا للاک او حکمت خوی او هم کارمند و فرمانبری شی هیا نتوانه پشت بانه بسته آخری ما بیه لرونگی چی قولی سیستم حکمرانی و سیدیان بابت بکی نمونه یک لوانه که شعارکی گوران ببیر بینمانه برز یک چیوی اما بین دیوار نیالین تو با بوری نوتی میلیارد دلاری نیشتا بدزیره نبی با قوتی اوی که دولتی توش امرو داجی کاری پیبکا وکوی سیستمی کمپانای که امرو تو پیلی من همو احزابی چی کردیالم لیره شرعی چی ام بابتا لبرو اما با واقع بینی سیر کن دا صلاتی سیاسی حزب کوتایی پیاتوا لحال بجارد نکایم قراری لوا یستانه لروانگی پارو لروانگی دا صلاتی پارو مادوانه خلق جلو جیر کن بو نمونه اما سیستم یاگر هست که سکتی بی دا صلاتی سیستمی جیانی بخیونه تو تیگاله وی که کومارکان و دیموکراتیکان چپکان و سوسیالیستکان لفرانسا لم روانگی و تعبیری چوی کلاو چون لسیستمی کمپانی جیان بر بر لیرا بداخو یعنی اگر تو بلی سیستمی سرمایه داری چی لیبرال هی نخی لگل آوشا چه شکل وی تو سیستمی چی لجه سیستمی سرمایه داری چی چاوچنو چی علا حضیات لی خو پیمان خوش ایما همو ما پیمان خوش ها فرمو بابی خاطا خدمت رگاوبانو ایما پاری جنگو رگاوبانه همو خلچه کسیاریه فرمو کام رگاوبان چاکلاو کام جنگ زینو کلاوتو کوایا اما شتی که بز بار خلطاندنی خلکا بداخو من هیوادانی اما همو ما با لروانگا قولکی و سیدیم بابا تکین اما ای که اکریت لکاتی سیایی اما با اشکلا پیولم او اولا تکو بلو تیاسونه چی همو سرک دیاتی کردی شالا به ایشتی و با پارتی و با همو احزاب کنو تو را بی لو مکرو که کمپانی دانی بی لو کرو چون توانید سیستم سیاسی و حکمرانی هم اولاتا رشید کید هیوادارم که ویتا خزمتی خلکو بلا هم هیچ کسی باری بوانیه زناب شوفیری یکی؟ بله من خواهم لمعرضی شی شکم لاشه ساق به با پی ایگره بسته کمپانی اگل سنور سلیمانی و قضاونا حکانی جاری که دیکه کامیری چاودیری دانی 225 کامیر دانی برای جنابت کامیری چاودیری لیره با اوه کنترولی خیرای و تجرای و شوفیر بکری یا خود با بدزنانی پاره لشوفیر؟ نه خیر به هیچ شوه نه خیر به هیچ شوه لخزمتی خلق هندیه دعواکاری من لخلچیش امشتا قبول نکن بو ام قناعتت
وای که بو بو برزمه بو حکومت یاده می کلدوسان شک تا استش امشتانی حکومت یاده می کلدوسان کابون مون علی ام بکمپانی ای باشا حکومت یاده ملت و پرسم چن مشخوری هيا چند چنه مشخوری هيا مليون و 200 هزار باشا ام مشخورانه حکومت یاده م کیا بکمپانی ای امانه ایش یان چه یعنی من تی ناگم لما اما کمپانی یعنی بل مثلا ای جاده پاکاتو کمپانی یعنی کاربا جوزه زیره گبسه کوم یعنی دایره کاربا خو ایشی چی او موظفانه یعنی بون مون مرور خو ایشی چی وزارتکان ایشان وزارتان ایشان چی تی یعنی لمنی گینا کاکا بس بلام لولاتان اندی کشه کامری چاودری هیو هم شوفیر بو کنټرول کردنه بس بو لیره خلق زی خینی اذا کم لولاتان لولاتان مشکی حکمرانی هيا تی گی لقسا کم لولات یم مشکی حکمرانی نی روح شیرین کم ولاتان معاش دکاتی خویا ولاتان تنظیم قانونی تیایا یا سایت یا برا برا بريزك ام دير امشتانا هبيبوكم مال مجموعه خلقيه من تحداكم كاملي سر جاده لشخصي كان كداء خزمه خزمينه صد وصليها تلفوني كيبوكا او يكلسل كاميرقي لما يبينش دقه سي دقه ابو يسرته حالته بيشتر بينيو يعني بينيو ما بينيو ما هش وجودي شيء وخوش يعني تشاك زانن آیا کامری چاودێری لێرە بۆ کنترۆڵکردنی خێرایی شۆفێر یا خۆت بۆ پارە لە شۆفێر بکشێنێت؟ وەڵا من بە نسبەت وەکو خۆم بۆ پارە وەرگرتن لە شۆفێران ئێمە ئەوەی باش بێ لەسەر سایق تەکسی وەرەگیرێت. ئەم قەناعەتەت لە چی وەسەر چاوەی گرتووە بۆ پێ دوایە ئەمە بۆ کنترۆڵکردنی خێرایی نییە بۆ وەرگرتنی پارەیە لە شۆفێر؟ چاش چ شتێک کێ سیقی بەم حکومەتەمەوە حەت چ شتێکێن لە وڵاتەیە بۆ پارە وەرگرتن لە هاوڵاتی لایەنی پەیوەندیدار ئەڵێ ئەم پارەی کە وەرەگیرێت بەکارهێنێتەوە بۆ بەرژەوەندی شۆفێرەکە خۆی بۆ ڕێگەوبانەکە بۆ خزمەتگوزاری دیکە حکومەت پێشکەشی هاوڵاتیەکە تۆ دڵنیایت لەوەی کە ئەم پارەی لێ دوەرەگیرێت بۆ خزمەتگوزاری بەکارهێنرێتەوە من وەک خۆم 3 ساڵە تەکسیم پێیە بەڵام وەکەوەی پێشترە گێڕنەوە چەند ساڵ ئەم ڕێگەوبانەی سلێمانی وەک خۆی وایە هیچ شتێکی بۆ نەکراوە جادەکان هیچ سەردەمی سەدامە ئەو پارەی کە لە شۆفێر وەرگیراوە لەم چەند ساڵی پێشەوە نەخراوەتە خزمەتی شۆفێرەکە بە هیچ شێوەیەک نەخراوەتە خزمەتی هاوڵاتی باشە بەڵام خۆ لە وڵاتانی پێشکەوتووش کامێری چاودێری هەیە و شۆفێرێک تیژڕوو بێ خرامەکرێ بەس بۆ لێرە یعنی خەڵک ترسی هەیە لێ گومانی هەیە لێ وەڵاهی ئیتر ئەمە هەر شتێک بکرێ بن وەکو خۆم بە نسبەت وەکو خۆم ئەمە کەس سیقەی بە حکومەت نەماوە ئیتر هەر شتێک بکە بۆ پارە پیاکردنە و بۆ نازانم بڵێم چی بخۆم بەڕێی جەنابت ئایا دانانی کامێرە و پێدانی بە کۆمپانیا بۆ ئەوەیە کۆنتڕۆڵی خێرایی شۆفێر بکرێ یا خۆت بۆ بەدەزێنانی پارەی بۆ بەرژەوەندی دیکە هەڵا بۆ کۆنتڕۆڵی گیرفانی هاوڵاتیانە هاونیشتمانیانە بۆچی ئەمە لە چیوە سەرچاوەگرێ قەناعەتت بۆچی وایە وتەبێژی حکومەت کاڵا لە 407 ڕێگە گەڕاڵنم شەو پەرلەمانتارێک باسی کرد کە زیاتر لە 407 ڕێگەکە ئەوە خەڵکی دیکە زیاد بکە یعنی لەو ڕێگەیەشەوە پارە لە هاوڵاتانی کێشنەوە یعنی نازانن چی بکەن لە هاوڵاتی بەڕاستی یانی لە وڵاتە پێشکەوتوەکان خۆ سیستەمی کامێری چاودێری هەیە بەس لەوێ بۆ نمونە خەڵک دڵنیایە لەوەی ئەمە بۆ بەرژەوەندی خۆیەتی بۆ لێرە خەڵک دڵنیانی خۆشویست ئێمە حکومەتمان نییە نیمانە چونکە ئێستاش ئەگەر باسی پێشنەوە دەکەم بکەم ئەڵێ زمانی حکومەت کاتی ئێمە حکومەتمان نییە منە حکومەت نین ئەمانە تەنیا چەند بازرگانێکن بە فکرێتی بازرگانی بیرەکەون نەک بە فکرەتی دەسەڵاتداری یا حکمڕانی وڵاتیان دەڵێن حکومت خۆی ئێوەمە فەرمانبەر و وەزارەت و بەڕێوەبەرایەتی هەیە بۆچی دی ئەم شتانە وەزارەتەکانی خۆی ناکەدەیدا بە کۆمپانیا بۆ کار چیە لێرە حکومەت هەموو شتێک دەستپێری بە کۆمپانیا ئەم ساڵانەی دوایی بە بەردەوامی کۆمپانیا ئیشەکانی حکومەتە ئەنسا یەکەم بێپلانی خۆیانە بێپلانی حکومەتە دووهەم هەموو کۆمپانیانی هیچی نەهی من نەهی تۆی یعنی هەمی کوڕی بەرپرسان و بەرپرسان یعنی هیچ ئاماجێگی دیکە هیچ ئاماجێگی دیکەی لە پشتەوە نییە ئیلا پارێگەشانەوە لە هاوڵاتیان بۆ گیرفانی خۆیان وەزارەتیش دەڵێ وەزارەتی پەیوەندیدار دەڵێ ئەمە بۆ ئەوەیە پارەکە بخەینەوە بەرژەوەندی هاوڵاتی خۆی
بخنور رگی کی پیچاکین خدمت گزاری تری پیچاکین ای پی دوایا چته خدمت گزاری بونمونه بو شوفیر رحمت خدای به تماشاب کین پاری جینگه ور جیره دسته جینگه هرم شو له حواله کا گرانل مر کنال پی یعنی جبو دسته جینگه اله ام هیچ پاری کوم نه ایتو یعنی برونه کم وکوتری فلسک بشیتو خدمتی گشتی حتما نشته گیرفانی به پرسان یعنی به به امر الله هیچ گمانی کیت یعنی چه دوایا کامیرەکانی چاودێری بۆ کنترۆڵی خێرایی شۆفێر بکرێ یا خود نەخێر بۆ پارە لە شۆفێر وەربێ نە بۆ کۆکنەوەی پارەیە خۆ بۆ کۆکنەوەی ئەوە نیە یاسا جێبەجێکە بۆچی ئەم قەناعەتەت بۆچی خۆ لە وڵاتانی پێشکەوتووش کامیرەی چاودێری هەیە و غرامەی شۆفێری تیژڕەوە قەید نیە کامیرەی چاودێری ئەوەیە کە تۆ بۆ هەموو گشتی بیتن تۆ نەگەما دەرێت لە چرکەی بۆ چرکەی شکەکە تاخیر بی غرامە لەسەر حیسابە یەکاتەوە کۆکنەوەی پارەیە کۆکردنەوەی ئەوە نیە یاسا جێبەجێ بێ بەڵام وەزارەتەکە بابڵێن لایەنی پەیوەندیدار دەڵێ ئەم پارەیەکە وەرەگیرێت ئەخرێتەوە بەرژەوەندی شۆفێرەکە خۆی ڕێگەکەی پێچاکرێ ژینگەی پێچاکرێ خزمەت گوزاری تری پێ زیادەکرێ پێ دوایە ئەو پارەی کە لە شۆفێر وەرەگیرێ بەکارێنێتەوە بۆ بەرژەوەندی شۆفێر و خەڵک ئەگەر بۆ خەڵک باە جادەکانمان جوانە ڕۆژ نەبێتن کۆمەرێک عادسە ڕوونەدا و کۆمەرێک خەڵک لەناو نەچێ ئەمە هۆکار بۆ بۆ ئەمەی ئێستا خەڵک ئاوا یانی سیخەی نەمێنێ بەو شتانێکە حکومت دێ مەسەلە سیقە نیە مەسەلە ئەوەیە کە دایرەی مرۆڤ پارەکۆکەتەوە بۆ ئەوە نیە بۆ گشتی نیە بەکاری نایەتەوە تەنها بۆ خۆیەتی و تەواو نازانی کەس نازانی گشتەکە پارکزانی حکومەتی هەرێم وەزارەتی هەیە بەڕبرایەتی و فەرمانگە هەیە کارمەند و فەرمانبەری زۆری هەیە بەس بۆ دراوە بە کۆمپانیا بۆ وەزارەتەکانی خۆی حکومەت لایەنی پەیوەندیدار خۆی نایکات بۆ هەموو شتێک حکومەت پشت بە کۆمپانیا بەست نەگە ئێستا بۆ حکومەت بایە بۆ نمونە بۆ کەرتی تایبەت نەبە بۆ حکومەت با کێشەی نەبوو بەڵام بۆ حکومەت نییە ئەمە بۆ کە بۆ کەسێکی چ تایبەتە چ کۆمپانیەکان وای لاتۆ ئی فرانکەسی فیسکەیە ئەگەر ناگەر بۆ نمونە ئی کەسێکی ئاسایی ئەوە دەبایی حکومەت با کێشەی نەبوو گەندەڵی نییە بۆ بەرژەوەندی خەڵکێکی تایبەت بەکاربێن گەندەڵی چۆن ئەلی گەندەڵی چۆن بەداخۆ ئیشاڵاش وا نابێتن ئەو کامیرەکان حکومەت خۆی ئەگەر خۆی سەرپەرشتی گوا باشە بەڵام کردی تایبەت بێتن بە ڕاستی خەتەرە ڕاستەخۆ داوای پارەکات یعنی پشتیوانی بۆ پارە ئیشەکەات نە قەنەعات کە بۆ حکومەت بێ باشە بەڵام بۆ حکومەت نییە و داوایەکەن حکومەتیش بۆ خۆی بێ نەک بۆ خەڵک بێ نازانم دەرێ یەلکەکەی بۆ خەڵکە و جێقنەکەشی بۆ خەڵکە وای لاتوە بەداخوا گرفانی خۆیان پڕێژینە هیچ مەسەلەوە نیە بۆ تیژڕی ئەوانە هێندێت ئەوە تەنها ئەم دوو بنەماڵی لە ئیسفاداکەن و تا ئەم قەنەعەتەت لە چی و ئاوا سەرچاوی گرتووە سیخەت بەم هەنگاوە خۆ هەموو ئالەمەزانێ ئەم قەنەعەتە چۆن دروست بووە سەیری کە نە موچە هەیە نە هیچ شتێکی ئەو هەموو باز و دەرامەت و هینە هەیە لەم وڵاتی ئێمە لەم کوردستانە چی شتێک تائیسە وەکو پێویست دراوە هیچ شتێک نازێ بەڵام حکومەت دەڵێ ئەمە بۆ بەرژەوەندی هاوڵاتیانە ئەو پارەیەش بەکارێنمە بۆ بەرژەوەندی هاوڵاتی بۆ یانی شۆفێرەکە دڵنیا نیە لەوەی ئەم پارەیە کە لێ وەرەگیرێ ئەخرێتە خزمەتی جادەکەی بۆ نمونە ئەخرێتە خزمەتی ژینگەکەی شتەکانی دیکە کە خزمەت گوزارێ تایسە هیچ شتێک کراوە هیچ شتێک نەکراوە نەموچە ئادرێ نا خزمەت گوزاری هەیە نا هیچ شتێک نییە گومانت هەیە لەم حاڵەتڵ هەر هین گومان هەیە بە پێی گرێبەستەکە من خوێندومەتەوە ئەبێ ئەم کۆمپانیەیە کە میشەی دراوەتێ 403 ئۆتۆمبیلی کیلۆمەتر سەفریش بکرێ بۆ وەزارەتی ناخۆ یعنی لەسەر حسابی شۆفێرەکان ئۆتۆمبیل بۆ حکومەتێک ئەکردرێ گرێبەستەکە بەم شێوازە کراوە لەگەڵ ئەو کۆمپانیایە بۆچی لەسەر حسابی شۆفێر ئەبێ ئۆتۆمبیل بۆ حکومەت بکرێ ئەی حکومت خۆی لەم نێواندایە ئیشی چییە ئەی داهاتەکانی خۆی ناتوانانی ئۆتۆمبیل بکۆمپانیەکە بکرێ نا کۆمپانیەکە بۆ حکوومەتی بکڕێ بۆ ئیسفادەکە بۆ خۆیان بگەڕێتەوە خۆ جنا بۆ مەقصدیان بەوە نییە کەەوە خزمەت بە خەڵ بکەن و یان بیان موچێ هاوڵاتیان و خزمەت گوزاری بۆ شارەکان بکەن سەر ڕایەوەی کە قەیرانی دارایی هەر باش لەسەر هاوڵاتی زیاد باز زۆرە کورە بەنزین گرانە کورە نەوت گرانە کورە غاز گرانە کورە هەموو شتەکان سوتەمەنیەکانە من گرانە نەک کامێرەکان هەموو ئەم شتانە لەسەر پیشانی هاوڵاتیە ئەی حکومت لەم نیواندا خۆی ئیشی چی ئەگەر خزمەت گوزاری کردێت
قربان جان خوزگه حکومت ما نبوده خوزگه همان بوده خوزگه یاسا و قانون ما نبوده بناوا براولا بناوا همانه بناوا حکومت ما نیه بلا هم خوزگه قانون یاسا ما نبوده ایما همو من حزه کین حکومت ما نبوده قانون ما نبوده یاسا ما نبوده اگر من غدر لیه چه بکن بیا کلبشم کابم کاتر جوره و بقربان بلا هم والله بس بناوا حکومت ما نیه بس حکومت بو فقیر و هجار اگر بطل بزی چه کلبشی که بلا هم بوریه نود بزی لاقینا که بلام اگر گومرگا کان شتی اکسپایر بین ندر ناو شارو لا خیان ناکن ام تو زی اسام قانون نه دانه او بو فقیر و هزار تا بو کد صلاتی بو نا ولا ود صلات به سلامه کوجه نای گرین ای ای مجلین به داخو من خوزگه به خوزگای خو حکومت یک مان هبوایا لحمو حکومت کان به سر وایا لحمو حکومت کان قانون یاسای جوان تر هبوایا ای مش به ما خوشا ای ما حزکین حکومت یک مان هبیت لريزي حكومة كان بقوة تربية يا أرى والله شاناسي بي وكين بلا ما على سف ما على سف بو شوفير كان أترسن لهم حالته يعني بو شي كنترول خير أي خويا أنا زكا بو نمونة تويسن نخوش يا كده أو حالتي كي طواري هي يعني أم حالتها أنا همي هي يعني تينا يعني من لمولات تينا يعني قانوني دا عندي لمولات أنا خلق ضلبة قانونا كخوش أكا بس لا يا ما خلقك زير رأكات تي اغي لك سغم بداخه وتي انا غم يعني بوتي ام حكمه توايل اخوي كرو خلطي توران وتي اغي لك سغم يعني سيرك يا سكا كمانغي شش حوتي بين جش شي بين جماعه شي مانغي شوار ندرا وكاكا تي اغي لهم يعني ام خلق برسي لا صاح حفته بينجي جنجي ام شارة هم يوري لي ويا كاكا خلق ايشيني خلق كاريني يعني باور قناعتي هبي من جاري واشتكي خوش كاكرم ساعاتي خفتي لي اخوهم ام جاي اخوهم بودراوس يا كم نيتي رفيقة كم نيتي كسي نيتي يعني تينا قم لم خلق بوشي بوش خويا انا يعني خلق تينا قم شوفيران دالين هي زنياني لويك ام كاميرا شاودوري انا بو خزمت جزاريو و او غرامي او سربيشي كليمان ورغريت بو برجواندي شوفير بكار بيان تلبروي لبيشوتر ديو معنا و زايدن ام گريبستانه با كومپانيا دتري كومپانياي اهليش هميشه امانجكي لي بد زناني پاره نه خدمت گزاري لبرو دنياني لويكه اما بو كنترول كرين خيراي به بل کو دلين بو او پاره لا شوفير كان ور بيده بل ام لگل وشا يوادارن ك او ريگيا اگر بكريت بجور يك بي ك بتواني كنترول خيراي شوفير كان بكريت خوانه خواس او روداواني او كارسانه تاني كدبينين زور زار قربانی و برینداری لیکه یتوا شتی کار سات بار دین نه پیشوا امش رنگ هنده جا بو تجربه بلم لګل وشا دا وکرن که او حالتانه حکومت خو چاو دیری بکات بو کنټرول او حالتانه بکره زیاده یک ل شوفیر ګور نه گیره لګل وشا کده بینین حکومت لم سالانه دوایی په بردوامي باجی لسر خلق زیات کردو خدمت گزاریشی کم تر بوته وبداخو برنامه جریمه کی پیام کوتای هات تا برنامه ایش تورتواری کتر بخواهی گورتان سپیرم خواهتان لگم.